جا ئەوە مەترسی ڕووخانی لەسەر نییە ویا؟ وەڵا یەک ئەجولێ بەر وەڵا ئەجولێ. ئەمە پردی خەلیفاوایە، هەر بارانێک ئەبارێ لە سلێمانی ڕاستەوخۆ مەترسی لەسەر ئەم پردە دروست ئەبێ. ئەوەی کە ئەیبینن لە ئێستادا بەشێکی زۆری لاکانی ڕووخاوە بەهۆی ئەو بارانەی کە لە شەوی ڕابردووەوە دەستی پێکردووە. لێرە ئەم شوێنە زێرابی سنوقی وەدەرچووە لە ساڵی 2022 ەوە، بەڵام کۆمپانیاکە نەهاتووە بەلایە هەتاکو مانگی 10. لە مانگی 10 وە بەشێکی هەڵکەنووە، ڕێڕەوی ئاوەکەی گۆڕیوە، بۆیە مەترسی لەسەر خانووەکانی دەوروبەری ئەم ئاوە دروست کردووە و ئێوارەی ئەمڕۆش بۆی کە مەترسی لەسەر ئەم پردە دروست بووە لەلایەن شارەوانی و هاتوچۆوە ڕێگاکە بەربەست کراوە تا ئۆتۆمبێل نەچێتە سەری. ئەوەی ئەیبینن ئەو شانانەیەتی کە ڕووخاوە، بۆیە مەترسی ڕووخانی لەسەر ئەم پردە. لێرە هاوڵاتییەکی لێ کە ماڵی لێرەیە. سڵاو لێ بێ. سەلامی خوا لێ بێ تۆ چۆنی برا. وەزع چۆنە؟ سپاست دەکەم بژی مامۆستا. وەزعتان چیە بەدەست ئەم شوێنەوە ئێوە؟ وەڵای وەعزمان زۆر خراپە ئیستا حالێن هیچ ڕێگا نەماوە نەعنی مەترسیمان لێ لەسەر ئیستا گەلێ ماڵ لە خوارەوە هەر چۆڵی کردووە ئیستا ئێمە بەڵێ ئەر وەڵا چۆڵیان کردووە. ماڵێ لە کوێیە تۆ؟ ماڵم ئەلەم پشتۆیە. لە کوێ چۆکەی؟ وەڵا لێو تۆزەوە هەموو حەوت چۆکن ڕێگەمان هەر نەماوە. جا مەترسی ڕووخانی لەسەر نییە ویا؟ وەڵا یەک ئەجولێ بەر وەڵا ئەجولێ. ئەی ئەجوڵێ؟ ئار وەڵا ئەجولێ. ئەی تۆ دەرگاکەو لێرەیە؟ دەرگاکەم لەو دیوەیە بەڵێ. ئەی باشە هەر لەسەر چەمەکەی دەرگاکەم. بەڵێ مەگە بڕوخێ ئەم تۆزەش نەمێنێ لە کوێ چۆکەی؟ وەڵا ئەی مەگە لەسەر بان هاتی چۆکەین هیچ ڕێگایەکمان نەماوە. باشە ئەم کۆمپانیایە چی بە ئێوە وت؟ ئیشیان تیا کرد ئێرە؟ وەڵا ئەم کۆمپانیا یەک گەڵابە بوو لەگەڵ یەک شۆفڵە ئەی گەڵابەکە ئەڕۆیشت چارەکێکی پێ چوو نیو سەعاتی پێ چوو جا هاتەوە گەڵابەکەی بارە کرد یانی تر ئەمە ئیش ئیشەکەی بوو هەتا ئێوارە ئەو پەڕی پێنج گەڵابەی بار کردایە هیچ ئیشی یانی زۆر کلاواتیانە کرد زۆر زۆر. ئەگەر بێت و لێزمە بارانێکی بەهێز دروست ببێ ئەم بەشەی تر بڕوات مەترسی لەسەر خانوەکە دروست ئەبێ؟ وەڵا بە تاکید زۆر زۆریش ئارە وەڵا مەترسی زۆر چاک دروست ئەبێ. ئەمە لە هاوینیش ئاوزان بۆنێکی ناخۆشی هەیە. لە هاوینا بۆنی هەیە و ماریش هەیە. ماریشی هەیە. ئارە وەڵا لە هاوینا مەترسی مار و بۆنیشمان هەیە. داواکاریتان چیە ئێوە؟ وەڵا داوا لە حکومەت دەکەین بەشکم هاوکاریەکمان کەن ئەم نەجاتی بەن کۆتای پێ بێنن بەم زێرابە. دەی ئیشەڵا خوا کەم ئەم جارە دەستی قۆڵی لێڵ ماڵن. ئەمە لە زستانانا لافاو هەیە مەترسی لافاو هەیە لە هاوێنانیشە مار و بۆن. دەی ئیشەڵا چارەسەر ئەبێت. ئەوەی کە ئەیبینن ئەمە ڕێگەی ماڵی ئەو هاوڵاتیەیە. وەڵای بەڕاستی من نایەرم بچمە ئێرە. ئەمە کە ئەیبینن ئەو ڕێگایەیە. ئەگەر هاوکار بینەکان بگوێزێتەوە ئەوێ ئاوا سامان ڕووخێت. وەرە ئێرەوە وەرە شوێنەی من. ئەوە ئەو ڕێگایەیە کە ماڵی ئەو هاوڵاتیەیە. دەرگاکەشی لەویایە. ئەگەر بێت و ئەو ڕێگایە تۆزێکی تر دابچیە ئەمە بێ لە سەربانەوە هاتوچۆی ماڵی خۆیان بکات ناتوانێت هاتوچۆی ماڵەکەی خۆی بکات لێرە شانەکانیشی بە هەمان شێوە شکاوە کە هاتۆتە خوارەوە ئەمە ئەو دۆخەیە کە لێرەیە بۆیە شەقامەکەش بە هەمان شێوە بەربەست کراوە لەلایەن هاتوچۆ و شارەوانیەوە تاوەکو هاتوچۆی ئۆتۆمبێلی بەسەرا نەبێت بۆ ئەوەی کە مەترسی هیچ ڕووخان و ئەو بابەتانە دروست نەبێت. لێرە ئەمە پردی خەلیفاوەیە، هەچ بارانێک ئەبارێ بۆیە بەردەوام مەترسی ڕووخانی لەسەر چاوەڕێن ئەو کۆمپانیایە کارەکەی بکات، بەڵام کارەکەی نەکردووە.